خۆتەقێنەرێک ڕێک لە دەمێکدا هێرشی بۆ سەر بۆنەی بە خاگەسپەردنی سروچی پێشووی ناوچەکە لە هەرمی نانگارهار لە خۆرهەڵات دەبرد لانی کەم هەژدە کەسی کوشت. هێزەکانی ئەفغان لە ماوەی ئەم حەوتوانی دوایی لە ناوچەکە بەردەوام لەگەڵ میلیتانەکانی دەوڵەتی ئیسلامی تووشی شەڕ بوونە. کەس تا ئێستا بەرپرسایەتی ئەم ڕووداوای واستۆ نەگرتووە. تالیبان حاشا دەکات لەم ڕووداوەدا دەستی بووبێت. ئەم ڕووداوە چەند ڕۆژ دوایەوە دێت کە خۆتەقێنەرێک هێرشی بۆ سەر ناوەندی کولتوری شیعەکان لە کابول برد کە تێیدا لانی کەم 41 کەسی کوشت و زیاتر لە 80 کەسیشی بریندار کرد. دەوڵەتی ئیسلامی بەرپرسایەتی ئەم هێرشەی گرتە ئاستۆ. هێرشەکانی پێشتر بۆ سەر شوێنەکانی جێگای نزای شیعەکان لە کابول و شوێنی تر لە ئەفغانستانێ دەوڵەتی ئیسلامی بەرپرسایەتی واستۆ گرتوون.